زۆر پێویستە هەموو نەکەر ژنان هەموو تاکێک کورد بەشداری لەم ڕێپێوانانە بکە بۆ پشگیری لە ڕۆژئاوا چکە ئەگەر بێت و ڕۆژئاوا لەم شەڕەیە ینی بکەوێت ینی زارێرە بۆ هەموو کورد ینی پشگیریان بکە بۆ ئەوەی بتوانن بە تەواوەتی سەر بکەون ئیشەڵا هەر سەرشەکەون چکە شەرەفانی زۆر ئازایان لەگەڵایە و سەرکەوتوشە بن ئیشەڵا بە پشتیوانی خۆ ئیرادی ئەو گەلە بەهێزەکە لە پشتیانە زۆر خۆشحاڵین طبعاً ئەوە زۆر خۆڕێ ینی شانازیە بۆ کورد کە ئێستا هەموو یەکی گرتو بن بە یەک هیوادارم ئەمە هەر بەردەوام بێ ئەم یەکبوونە هیوادارم هەرچی بەرپرسەکانیشە ئیتر واز بێنن لە حیزبایەتی هەمووی بۆ کورد و بۆ ئاڵای کورد هەوڵ بن تێبکۆشن بۆ یەکڕیزی گەلی کورد ینی ئیتر ئەزانین بەس بە یەکڕیزی کورد سەر ئەکەوێت وایەنە لەولا ئەبێ هەمومان یەک دەستبین یەکگرتو بین بۆ ئەوەی ئەم کووردا بگا بە سربەخۆی دەوڵەتێکی سربەخۆی کوردستاندا بمەزرێ ئیشەڵا بە پشتیوانی هەموو تاکێکی کورد داوا لە هەموو کوردەکەم هاوکاری بۆ ڕۆژاوا کۆبکەنەوە پێویستە هەموو کوردەکان یەک بگرێن بێنە سەر جادا هاوکاری پشتیوانی کوردەکانی ڕۆژاوا بکەین کورد هەمووی لە هەر شوێنێ بە هەر یەکێکە هیوادارم هەموو ئافرەتێ هەڵوێستی خۆی دەربڕێ بۆ کوردانی ڕۆژاوا ئەگەر ئەوان کەسی ئێمە ببڕێن هەزار داناهۆننەوە ژیان ئازادی هیوادارم کورد هەمووی یەک بگرێ و سەرکەوێ